امرو مراسمی دابشکردنی خلاتی سالانه مافی مروف هی شاری ویماری المانیا با صلاح الدین دمیرتاش سرکرده زندانی کراوی کرد وایل یک را که بشه اونلاین بید چون که ندک را خلق آماده بید برای اکی آماده با خلاتا که ورگرد و عگید بوس تنور لگل اندامی دسته هل سنگاندن و بریاردن لسر اوی که کی خلاتا که وردگره لا شاری ویمار و کک عگید بو چی دمیرتاش امسال حال بجرد را سلاو بو همو هاولاتیان و هاو نشتمانیان لا کردستان امرو لا ویمار ام خلاتا دا بشکرا اما خلاتی که لا سالی 1999 هیا که بو آشتی ددرید اما بو او د بیت که لم بواره چالک وانان سیاست وانان براستی به همو شوی که بتوانن اوان لرگی او چالات چی که سالانه انزامی دیدن لیر خلات ور بگرن لبواری مافی مروف لهمان کاتش دا اوی که لپشتی منوا دیارا که لوگو کانیا رخراوی نیو دولتی لی بردن و لهمان کاتش دا مافکانی مروف اوان حال سنگاندنیان کرد با دوخی صلاح الدین دمیرتاش و لهمان کات اجدا صلاح الدین دمیرتاش باوی که یچه که لو کسانه که جیانی خوی ترخان کردوا با پرستنی مافکانی مروف و به های سیاستی شوا لزندانه و بناوی کردستان به همو او کسانه که لهمو شوینه که زیهان و لحرمی کردستان و لنوچکانی دی که شوا داوای آزادیان با کردوا و او لدوانانی که کردوا براستی نکتنیا با کردو کردستان کاری کردوا با ارمنیکان با سوریانیکان با ازیدی با کلدانیکان با همو نتوکان کاری کردوا با اوی که تبایی برایتی بکرید و لچوارچه وی دولتی که یاسا بتوانن سالاچی بکن و ایدی لچوملم چوارچه وی سالاچانی که صلاح الدین دمیرتاش کردویتی و لیره دا که امر خراوت وانویتی کارکان بکرد صلاح الدین دمیرتاشیان حل بجارد و لهمان کارتش دا دبینین که امانه دکتر کمالیزو او لرگی او سالاچی کردوا که خوی خلکی آفیونیشا و اویش او هلسنگاندن دکات و پیشکشی او شاروانی دکات و شاروانی کش قبولی دکات زور باشا گرنگی خلاته که چیه بلین لسر آستی المانیا لسر آستی اوروپا امرو حکومتی نوی المانیا که وزیری راگیاندن کلاودیان هوتا استا لو جوری تنیشت من دایا و دموه بقسکانی او ولام بدموه و تی ام خلاتا یچکا ل دیاری و خلاتا هر پیشنگکان و هر گرنگکانی المانیا بایخی که یک زر زوری هیا بایخی که زور معنوی هیا و لم چوار سی ویش دا بتایبتی اوانه که با دیموکراسی و مافکانی مروف کاریان کردو و سالا چیان کردو با اوی که خلکی لستم دیدهی رزگار بکن لسیستم دابلوسی نرکان رزگار بکن بایا بایخی که یک زر زوری هیا باشا اوانه دیکه که بلین بربجر بون با خلاتا که کی بون که لطنیش ناوی دمیرتاش ناویان هات بو ام خلاتا جیاوازا لخلاتا کندیکا زیاتر لحشت رخراوی دیکی مافکانی مروف اوانی که بایخ با دیموکراسی دکن اوان هلسنگاندن دکن ناو یک دیاری دکن واتا هیچ باز لبر بجیرکانی دیکن ناکم اوان یک شکل مینکانیز مکان یعن بو اویا که نابید ناوی بر بجیرکانی دیکن بیت لروی معنوی و بویا اوی که زورترین دنگ بدست دهینید تنیا ناوی او را دگیندرید و لبرام برده هیچ دنگی چی دیکه عاشقا نکرد که بر بجیرکانی دیکه چند دنجان هنوا اوان مافی مروف رخراوی مافی مروف ناوکی دیاری دکات و هشت کمیسیون کار دکات درگه امر خراوانه و لگل دنجی دنگو حلسنگاندنی شاروانی که ام خلات دیاری دکرد زور باشه برز بستنور باست کرد که وزیری که نوی که یعنی چند روزه که دست بکار بوا
وزیری فدرالی لب بجداره ل مراسمی خلاط کردن کد پس نی خلاط کی داره که زور گرینگا بوتی آلمانیا و اروپا بگشتی باخ با دوزی دمیرتاش دادن بتایبتی گرینگترین خال کلیر باسی دیده کرد بابتی دادگای مافەکانی مرۆڤی ئەوروپایا کە چەندین زار تاوەکو ئێستا بە جۆری زانیاریەکان تاوەکو ئێستا 4000 داوای کردووە کە ئازادی بۆ سەلاحەددین دەمیرتاژ بەدی بکرێت و لە هەمان کاتیشدا سەلاحەددین دەمیرتاژ یەکێکە لەو کەسانەی کە نەک لەسەر ئاستی تورکیا لەسەر ئاستی کوردستان بەڵکو لەسەر ئاستی ئەوروپاش دەنگدانەوەیەکی زۆر زۆر بەهێزی هەبووە لە میلیانی چاڵاکیەکانێ و ئەو جموجۆڵانەی کە کردووە لە بواری مافی مرۆڤ دیموکراسیەت کە یەکێکیشە لە ڕۆڵە یاخیبووەکان کە کوردیە و کوردستانیە ئەما بایەخێکی یەکجار زۆر پێیدراوە لە ئەڵمانیا و لە وڵاتانی دیکە ئەوروپاش بە هەمان شێوە بەتایبەتی ئەو هەنگاوانەی کە داویەتی لە بواری مافی مرۆڤ و لە هەمان کاتیشدا لە بواری دیموکراسی و ڕێگری کردن و هەوڵی ئاشکردنەوەی سەر جەملایەنەکان و بەرگرتن لە سەپاندنی داپلۆسێنەری حکوومەتەکان و دەبینین کە لایەنە جددیەکەی دەمیرتاژ لایەنە خۆشگوزەرانیەکان و لایەنەکانی دیکەی بە هەموو شێوەیەکەوە خاڵی یەکجار زۆر ئەرێنی هەبووە و پاڵپشتی لەوە کردووە کە دەوڵەتێکی یاسایی دابمەزرێت و بە هەمان شێوە بەرەنگاری هەموو جۆرە پێشێلکارێکی مافی مرۆڤ بووە پاڵپشتی لە دادوەری کردووە بایەخێکی یەکجار زۆری بە دیموکراسی داوە بۆیە هەموو ئەو خەڵانە وای کردووە کە بەم شێوەیە سەلاحەددین دەمیرتاژ ناوی بارز بکرێت و بگرێتە ئەم ئاستا و شارەوانیەکانیش بە هەمان شێوە سەرباری کارەکانیان بایەخێکی یەکجار زۆر بە بواری دیموکراسیەت دەدەن بە دیموکراسیەتەکان دیکەش دەکەن و یەکێک لە پرۆفیسۆرە هەر بەناوبانگەکانی ئەڵمانیا کە بە شێوەیەکی زۆر لە کەمپی ئاوارەکان یاخود ئەو کەمپی پەنابەران کە لە نازیەکانەوە ماوەتەوە و لەمڕۆتەوەکو ئێستا دیاری کراوە دکتۆر کلیگن کە پرۆفیسۆر ئەو جەختی لەوەدا کردوتەوە کە دەبێت بە هەموو شێوەیەکەوە بدرێت بە سەلاحەددین دەمیرتاژ لە هەمان کاتدا کە چالاکیەکی یەکجار زۆر گەورەی کردووە و پاڵپشتی لە دیموکراسی و مرۆڤایەتیخان کراوە بۆیە ئەوان جەختیان کردەوە کە دەمیرتاژ دەبێت ئەمە وەربگرێت زۆر سپاسەت دەکەم بە ڕێزعەکیت بۆستەنوور لە ئەڵمانیا لەگەڵم بووی لەسەر مژاری وەرگرتنی خەڵاتی شاری ڤایمار دەمەوێت شتێکتان پێنیشان بدەم ئەم بەڵگەنامەیە کە لە دەستمدایە ئەمە خەڵاتەکەیە کە براکەی سەلاحەددین دەمیرتاژ بۆ سلەیمان دەمیرتاژ درا دەمەوێت لێرەوە پیشانی بەڕێزتان بدەم لە ڕێگەی شاشەی کەناڵە بەڕێزەکەتانەوە کە بەم شێوەیە بۆ سەلاحەددین دەمیرتاژ ئەوەی لەم دیوە دەبینن بە کوردی نووسراوە و لە هەمان کاتیشدا بە زمانی ئەڵمانیش ئەم بەڵگەنامەیە نووسراوە ئەمە بڕوانامەیەکی پرشانازیە ناوی سەلاحەددین دەمیرتاژ هاتووە و ناوی کوردبوون و سەرکردایەتی باس لەوە کراوە کە سەرکردەیەکی کوردی کوردستانیە و لە تورکیا لە زیندانی کراوە باس لەوە دەکات کە ئەمە لەم چوارسێوەیە عەگیت زۆر سپاسەت دەکەم عەگیت بۆستەنوور لەگەڵم بووی لە ڤایمارەوە زۆر زۆر سپاس